جوت حزبی دەسەڵات هەمیشە ویستویانە هێزەکانی پێشمەرگە وەک هێز و چەکداری حزبی وێنا بکەن و هەرگیز نەیانویستووە ئەو هێزانە مۆرکێکی فەڕمی وەربگرن و وەک سوپایەکی نیشتیمانی خزمەت بە خاک و خەڵکی کوردستان بکەن. لە کاتی قسە و وتارەکانیشیاندا هێزەکانی پێشمەرگە بە موڵکی حزبەکانی خۆیان دەزانن و بە پێشمەرگەی پارتی و پێشمەرگەی یەکێتی ناویان دەهێنن، بێ ئاگا لەوەی کە ئەوە ناوزڕاندنی پێشمەرگەیە و پێشمەرگە موڵکی هیچ حزب و لایەنێک نییە و پێشمەرگەی هەموو کوردستانن. گوێ لە هەندێک لە بەرپرسانی ئەم وڵاتە دەبێ خۆ بە هەندێک شتەوە هەڵدەکێشن کە هی هەموو لایەکن. گوێم لە بەرپرسێک بوو خۆی بە هێزی پێشمەرگەوە هەڵدەکێشا. جا خۆ هێزی پێشمەرگە ئەگەر هی حیزبەکەی تۆ بێ ئەوە تۆ کردت بە میلیشیا. خۆ هێزی پێشمەرگە هی هەموو خەڵکە، هی هەموو هاونیشتیمانیان و هاووڵاتیانە. چۆن دەبێ خۆت بە هێزی پێشمەرگە وەڵکێشی؟ دیارە تۆ بە میلیشیای دەزانی، دیارە تۆ بە مڵکی حیزبەکەتی دەزانی. جا خۆ ئەوە قسەی سوک گوتنە بە هێزی پێشمەرگە. ئێمە هێزی پێشمەرگە لەوە بە بەرزتر دەزانین، بە چاکتر دەزانین حیزبێک مۆنۆپۆڵیکە بیکاتە مڵکی خۆی. هێزی پێشمەرگە لە خزمەت هەموو خەڵک و وڵاتدان کە بەرگریان کردووە لە هێمنی و ئاسایشی کوردستان، لەبەر هەمووان بەرگریان لێ کردووە. بەپێی یاسا نابێت هیچ حزبێکی سیاسی هێزی چەکداری هەبێت، کەچی جووت حزبی دەسەڵات نەک ئەوەی پێشمەرگە بە موڵکی حزبەکانیان دەزانن، بەڵکو هەندێک جاریش بۆ تەسفیە حساباتی حزبی و شەخسی و بنەماڵەیی بەکاریان دێنن. کۆمەڵی دادگەریی کوردستانیش تا ساڵانی 2003 خاوەنی هێزی چەکدار و سەدان پێشمەرگەی ئازا و گیان لەسەر دەست و جبەخانە و چەکی جۆراوجۆر بوو کە ئەو پێشمەرگانە خاوەنی دەیان داستان و قارەمانێتی بوون دژ بە ڕژێمی بەعسی فاشی و پشکیان لە هێنانەدی ئازادی و ئاسایش بۆ کوردستان هەبوو. بەڵام سەرکردایەتی کۆمەڵ هەر ئەو کات و حەکیمانە و لە گەرمەی ململانێ سیاسیەکاندا بڕیاریدا مەکتەبی عەسکەری هەڵوەشێنێتەوە و کۆتایی بە خەباتی چەکداری بێنێت و لە پێناو کوردستانێکی خاوەن سەروەری و دامەزراوەیی خەباتی مەدەنی دەستپێبکات. بەڵام هیچ کام لە جوت حزبی دەسەڵات نەیانتوانی وەک کۆمەڵ باج بە خۆیان و بەرژەوەندەکانیان بدەن و بوێری ئەوەیان نەبوو کە وەک کۆمەڵ دەستبەرداری چەک بن و سوپایەکی نیشتیمانی دروست بکرێت. لێرەدا ڕوو دەکەینە هێزەکانی پێشمەرگە و پێیان دەڵێین لە هەڵبژاردندا بە دەنگەکانتان بۆ ئەو حزب و بەرپرسانی کە خۆیان بە ئێوە هەڵدەکێشن بسەلمێنن ئێوە موڵکی هیچ حزبێک نین و ئازا و ئازایانە بیر دەکەنەوە و خاوەن بڕیاری خۆتانن. پێیان بڵێن ئەو مووچەی کە وەری دەگرن بەرهەمی گیان لەسەردەستی و قوربانیدانی خۆتانە، هیچ کەس ناتوانێت نە منەتتان بەسەردا بکات و نە هەڕەشەی نانبڕینتان لێ بکات. ئەی پێشمەرگەی قارەمان، هەڵبژاردن دەرفەتە تا خۆتان لە مۆرک و ڕەنگی حزبە دیکتاتۆر و خۆسەپێنەرەکان دەرباز بکەن و هەمەڕەنگی و ڕەنگی نیشتمانی بە خۆتان ببەخشن. وانەیەک بەو بەرپرسانە بدەن کە جارێکی دیکە بوێری ئەوە نەکەن ناوی بەرزی پێشمەرگە بە حزبەکانیانەوە ببەستنەوە کە سەرچاوەی گەندەڵی و نەهامەتین بۆ ئەم خەڵکە بەشمەینەت و ماندووەی هەرێمی کوردستان. ئەی پێشمەرگەی خاوەن بیر و باوەڕ، بڕوا بەو درۆیانەیان مەکەن کە دەڵێن ئاگادارن و دەزانن دەنگتان بە کێ داوە. سیستمی هەڵبژاردن بە تەواوی نهێنی دەنگەکانتان دەپارێزێت و خۆتان لە نێو کابینەی دەنگدان تاکە بڕیاردەرن، بۆیە ئێوەش بۆ خۆشبەختی خۆتان و منداڵ و نەوەکانتان دەنگ بەو کاندیدانە بدەن کە بەرژەوەندی ئێوە و میللەت دەخەنە پێش هەر بەرژەوەندێکی خۆیان و حزبەکانیانەوە.